بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە ئەم کاتتان باش. زۆر خۆشحاڵم بۆ ئەوەی جارێکی تر دێمەوە خزمەتی ئێوەی ئازیزان. پلومەرجی ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست دایم لە ئاڵوگۆڕدایە. ئەم ئاڵوگۆڕە وایە بە ڕۆژە، جاری وایە بە هەفتەیە، و هەمیشە لە ئاڵوگۆڕێکی زۆر زۆر بنەڕەتیایە. باسی ئێران و بە تایبەت دواتریش کوردستان مەوزوعێکە کە لەم ناوچە ئەگونجێت. ئەم باسە لەگەڵ هاوڕێ حەسەنی ڕەحمانتەنە، ئەندامی کومیتەی ناوەندی کۆمەڵەکان، ئێرینە بەرباس و لێکۆڵینەوە لە بەرنامەی دیالۆگی ئەم هەفتەیەدا. کاک حەسەن بەخێر بی بۆ بەرنامەی دیالۆگ. زۆر سپاس کاک محی بۆ ئێوە هاوکارانتان، ڕێز و سڵاویش مێ بۆ بینەران و بیسەرانی ئەم بەرنامە. کاک حەسەن، وەزیەتی دوای کۆرۆنا دایم لە ئاڵوگۆڕدایە. لەو ماوەی ڕابردووە لە ناوەندی کرێکاری و لە زۆر شوێنی تر لە ئێران ئاعترازات و حسابات، هەم بۆ حقوقی خۆیان هەم بۆ مەسەلەی وەزیەتی ژیانیان لە ئارادا بووە. ئەخیرەن بازنشەستەکان تەظاهرات و تەجەمعاتی زۆر گەوریان بەڕێوە بردووە. بە کورتی ئەگەر بکرێت لەسەر وەزیەتی تازە لە ئێران بۆ بینەرانی. ئەوەی دەبێ بڵێن ئەوەیە کە بەداخەوە هێستا کۆرۆنا تەواو نەبووە، بەرکو هێستا ئێمە هەر حین لە ناو جەنگەی کۆرۆنایە. ئەقداماتێک لە وڵاتانی دیکەی ئوروپایی و ئەمریکا ئەوانە بۆ لێدانی ڤاکسین دەستی پێکردووە، بەڵام لە ئێرانە کە هیچێک لە وڵاتانە بووە کە تەلەفاتی زۆری بووە، چێ لە بواری قوربانیە، چێ لە بواری مەسمومیەتە. خۆتان دەزانن کارم چەند ڕۆژ لەوە پێشتر خامنەی بڕیارێکی دا کە ئەو ڤاکسینی بە قەولی خۆی ئەمریکای و ئینگلیسی ئەوە بۆ ئێران نابێت و بمانایەک حرامی کرد، و ئەوە نیشانی دەدات کە بەرپرسانی حکوومەتی ئێران نسبەت بە جیانی خەڵک، نسبەت بە چە ئەو تەلەفاتەی کە دراوە، چە ئەو ئینتزارەی کە هەیە بەداخەوە تەلەفاتی دیکە و قوربانی دیکەش کە ڕۆژانە هەر ئێستش سەرەوەی سەد نەفەر جیانیان لەدەسەدەن و بە هەزاران کەسی دیکەش ئالوودا بن، ئەو ڕەوتە هەروەها ئیدامەی ببێ. بەڵام لە دڵی ئەو وەزیەتەدا کە بە مەعنایەک دەتوانین بڵێن کۆرۆنا هات بە فریای جمهوری ئیسلامیەوە، چونکە ئێمە شاهدی دوو ئەعترازی گەورەی لە 96 و هەروەها 98 بووین کە لە ئاستێکی بەریندا لە توولی ئەو تقریبەن 40 ساڵ 42 ساڵی دەسەڵاتی جمهوری ئیسلامیە بەو ئەبعادەوە، بەو دروشمانەوە، بەو بەرینیە کە موێنە بوون، ئینتزاری ئەوە دەکرا باتەوە جوبەوەی کە جمهوری ئیسلامی چل لە بواری ئەقتسادی و مطالباتیەوە جوابی وەداخوازەکانی خەڵک نییە، چێت دەرگیرە لەو ناوەندی قەیرانانەی کە خۆی دروسی کردووە، وەکو سووریە، وەکو یەمەن، وەکو عێراق، وەکو ئەفغانستان و جێگاکانی تر، و بەشێکی زۆر لە سەرمایە و سەروەتی ئەم وڵاتە بەرەو ئەو شوێنانە دەڕوات. ئێستا لە وێنانە خەرجی ئەم وڵاتە بەرەو ئەوێ ئەچێت، ئەوانەی بۆ حەل نەبووە بزوتنەوەی مطالباتی، بۆ بزوتنەوەی ناڕەزایەتی جارێکی دیکە سەر هەڵداتەوە. بەڵام بە حکمی ئەو شرایطی کە کۆرۆنا دروستی کرد لە هەموو دنیادا و لە ئێرانیشدا، ئەو ئێعتراز و مبارزاتە بە مانایە کەوتە دواوە، و یا لە واقع ئەوە بەربەستێکی دروست کرد. بەڵام هەر لەم ماوەیەدا ئێمە شاهد بووین، هەر ئەوەی کە خۆشتان ئاماژەتان پێکرد ڕۆژی سێشەممە، سێشەممەی ئەم هەفتەی ڕابردووە بوو کە خەڵکێکی زۆر لە چەندین شاری گەورەی ئێران، لە مەرکەزی ئوستانەکان، لە خودی تاران، تەورێز، مەشهەد، شیراز، کرماشان و شوێنەکانی دیکە لەبەر ناوەندەکانی جمهوری ئیسلامیدا کۆبوونەوەی ئەعترازیان کرد نسبەت بەو حەق و حقوقەکەمەی کە هەیانە. ئەوە تەنیا گۆشەیەک بوو لە ئەو ڕیزی ناڕەزایەتی کە نیشان درا. ئێمە لە پەنای ئەوەدا ئەعترازی کرێکاران دەبینی لە هەفتەپا لە جنوبی ئێران، لە ناوەندەکانی تری کرێکاریە، کە ئەوە بەردەوام هەر لە حاڵی کێشمەکێشان لەگەڵ دەسەڵاتی سیاسی. بزوتنەوەی دانیجویانمان بینی کە پاییزی ئەم ساڵەکە ئەلارەغمی هەر ئەو فەزای نەجیا لە خەفەقان و دیکتاتۆری، فەزای کۆرۆنایش بزوتنەوەیکی واقعی بوو، ئەعترازاتیان کرد، ناڕەزایەتیان دەربڕی، و هاتنە سەر شەقامەکان و لە خودی دانیشگاکان، وانە ناڕەزایەتیان دەربڕی. ناڕەزایەتی ژنان هەیە،
نسبت بەو فەزایەیە کە خودی کۆرۆنا زۆرترین فشار زەخت و زۆرەکانی بۆ ئەوان هێناوە. ناڕزایەتی ماڵباختەکان هەیە کە ڕۆژانە دەبینین لەو شەرایەتەدا دەچنە بەر ناوەندەکانی دەسەڵات و لەبەر مەجلیس و لەو شوێنانە. یعنی لە ڕاستیدا ڕووها و ناڕەزایەتیانەشی کە لە کوردستانە بۆ فشارانەشی کە ڕژیم هێناکە، هەمووی ئەمانە ئەگەر کۆکەینەوە ئەوەمان پێنیشان دەدات کە کۆمەلگای ئێران کۆمەلگایەکی زیندووە، کۆمەلگایەکی موعتەرزە، کۆمەلگایەکە کە ئەو ئاستە لە ئەتراز و ناڕەزایەتی و نەفرەت لەگەڵ ئەو حکوومەتە نایەتەوە. ینی لە ڕاستیدا حکوومەتێک لەسەر کارەکەم حکوومەتە نامۆیە بە ژیانی ئەم خەڵکە، و خودی حکوومەتیش ئەوە دەزانێت. یعنی لە واقعدا ئەتوانم ئەوەی کە زۆر جار کۆمونیستەکان دەیڵێن کە شەرایەتێکی ئینقلابی، تەپەن ئێمە زۆر جار وتوومان شەرایەت بەرەو شەرایەتی ئینقلابی دەڕوات، و شەرایەتی ئینقلابی یانی ئەوەی کە دەسەڵات نەتوانێت حاکمیت کا و خەڵکیش نەتوانێت ئەو حاکمیەتی قبوڵ نەبێ، شەرایەت بەرەو ئەوە دەڕوات. دەسەڵات بۆ دەتوانێت حاکمیت کا؟ بۆ یەکانێ بێڕەحمە، بۆ یەکانێ سەرکوت دەکات، جنایەت دەکات، وەحشیگەری دەکات. ئینا دەسەڵات ئەگەر ئەوەی لێ بکەیتەوە ناتوانێت حاکمیت کا. ئەگەر مەسەلەن لە شوێنێکی تر بێت و بخۆت لێرە دەبینی لە وڵاتێکی وەکو مەسەلەن هۆلەند بە نمونە بێنینەوە، ماوەیەک لەوە پێشتر بە حکمی ئەوەی کە ئیمکاناتی 25 خانەوە 25 هزار خانەوە دەیان بڕی بۆ حکوومەتەکە بە هەمووی ئیسعفای کرد، بەڵام لە وڵاتێکی وەکو ئێراندا نەتەنیا نان و ئاوی 25 هزار 25 ملیۆن و 50 ملیۆنیش ببرن، حکوومەت هەر لە جێی خۆی دەڵێ من نوێنەری خودام، هیچ تەثیرێک ناکات. یا لە شوێنهایەکی دیکە لە وڵاتانێکی دیکە هەر سەرمایەداری شایەکە، بەڵام نەوعێک قانونێکە لەم وڵاتانە هەیە خۆیان متەعهدن بی، ناتوان فەزای جامعەکە مەجاریان پێنادا. بۆی لە ئێران هەم خوارەوە ئەم حکوومەتەی ناوێ، و هەم سەرەوەیش سیستمێک یا رووتینێک نییە کە رووتینی ئاڵوگۆڕ بێت. خامنەی تاکونێ دەمرێت لە دەسەڵاتایە بنەماڵی ئەسەد و نازانم دەسەڵاتدارانی هەمان بۆ شکڵێ. وە کولی ئەو وەزیەتە ئەومان پێدەڵێت کە ئەم جامعەیەکی لە حاڵی ئاڵوگۆڕدایە، و ئەوەی مەعلوومە جمهوری ئیسلامی ئیتر ئەو جمهوری ئیسلامیەی کە ئەمڕۆکە لە سەروبەندی ڕۆژەکانی ڕاپەڕینی ساڵی 57 نین، هەتا و پەلوپۆیانێکی کە لێ کراوەتەوە، هەتا ئەو وەزیەتەی کە ئێستایەتی لەباری ئیدۆلۆژیەوە ئەوەی کە خەڵک ئەرزشی بۆدانانە ئیدۆلۆژیەکەی، بۆیە ئەم جامعە لە حاڵی ئاڵوگۆڕایە، لە حاڵی تەغییرایەوە. بە باوەڕی من جمهوری ئیسلامی بەم شێوەیە هەم نامۆیە بە جامعە ئێران و هەم نامۆیە بە بەشەریەت. ئیشارەیەکتان کرد بە ساڕۆژی هاتنە سەرکاری کۆماری ئیسلامی کە معمولاً زۆر مەراسم های گەورە و تزاورات و شتانەی قبلەن ڕێخست و بەو شێوە نەوعێک نمایشی قودرەتی ئەدا. ئێستا پێتان وایە جمهوری ئیسلامی چەند ناتوانێت لەم زەمینە موفق بێت؟ ئەمن پێم وایە ساڵ هەیە کە جمهوری ئیسلامی ئەوەی بۆ ناکرێت. ئێوە تەماشا بکەن مەسەلەن ئەو فیلمانەی کە نیشانی دەدەن لە جامعەیەکی 85 ملیۆنیە هێنانی چەند ملیۆن 4-5 ملیۆن نەفەر، تەنانەت تا هێنانی 10 ملیۆن نەفەریش دەکات بە یەک بەدەی جەمعیەتی ئەو وڵات. ئەویش کێن ئەوانە؟ ئەوانە کەسانێکن کە سەر بە نەهاتهای حکوومەتی خۆیان خانەوادەکانیان، ئەوانن کە مستەفیدن لە جمهوری ئیسلامیە، پوڵ وەرەگرن، ئیمکانات وەرەگرن، یارمەتی وەرەگرن لە نەهادهای ماڵیانە شتیان پێدەن، یا بەهەرحاڵ کەسانێکی دارودەستەهای حکوومەتین لەوە. و بێزگەلەوە زەبر و زۆر و فشار و زەخت و زۆریشمان لەبیر نەچێت. مەسەلەن هەموو دانیش ئاموزەکان و ئەوانە دەڵێن بێنەوە بۆ 22 بەهمەن هەمووتان دەبێ بێنەوە مەدرسە، هەموو مەدرسەیەک دەبێ بە پەرچەمی خۆیەوە، بە معەلیم و بە ئوستاد و دانیش بچی ئەوانە بێن بنە ئەو شوێنانەوە. ئیدارەکان دەبێ کارمەندەکانتان بێنەوە، بانگەکان دەبێ بێنەوە، بێهداشت و دەرمان و ئەوە دەبێ بێنەوە. لەم ڕۆژەدا ئەبێ هەمووتان ناوەندەکانی کار و گشتی ئەوانە تەحتیل بێن و بێنە سەر شەقامەکان. خۆ هەتۆ لەگەڵ جامعەیەکی نورمال بەرەوڕوو نیت، یعنی لەگەڵ حکوومەتێکی نورمال بەرەوڕوو نیت کە لەوێدا خەڵک ئیختیاری ببێ ئەو تەزاوراتە من دەچم یان ناچم، پێم خۆشە بچم یان نەچم، ئیجبار هەموو شتێک بە تۆ فەرزەکە. و لە وەزیەتێکی ئاوادا نمایشدانێ کە جمهوری ئیسلامی دەیدات نمایشی درۆیە، نمایشی تەزویرە، نمایشی ئیجبارە، نمایشی سەرنێزەیە، و ئەوە هیچ حەقانیەتێک بە جمهوری ئیسلامی نادا. مزافەن ئەوەی کە ئەوان ئەو جێگایانەی کە بۆیان ئەولەویتی هەیە، مەسەلەن تاران کە ئەوە پایتەختە و لە هەموو وڵاتێکی دنیادا پایتەخت زۆر گرینگە، سعیەکەن کە تەجەمع لەوێ بێ، یان مەسەلەن لە چەند دانە شاری گەورە وەکو مەشهەد
شارێکی زۆر عەزیمە یا تەورێز یا ئیسفەهان یا شیراز کرماشان یا مثلا لە کوردستانە سعیەکەن کە هەموو شارەکان ئەو نمایشیان بە ئیجبار و بەوانە پێبدەن سنە مەهاباد شاگورمێ شوێنەکانی دیکە ئەمانیان بەلاوە گرینگە ئەوان بەڵام ئەوەی ڕاستی بێت ئەمڕۆ کە هەموو شەواهد بە ئێمە دەڵێ کە جمهوری ئیسلامی پایگایەکی لە ناو خەڵکدا نەماوەی تر ئەوەی کە پێمان دەکرد تەوهم شتێک بە ناوی تەوهم نەماوە و شتێکیش بە ناوی ئەعتەقاداتی ئیدۆلۆژی بۆ جمهوری ئیسلامی نەماوە هەتا لە ناو خودی سیستمی حکومەتیش داوای ئەعتەقاد ئیدۆلۆژیە وەکو جاران ئەمڕۆ کە مەسەلەن فەرماندەهانی سپا بەخاتر ئیدۆلۆژیەکەیان نی خۆیان بکوشتە دەن ئەگەر مەسەلەن دەچێت بۆ سووریا بەخاتری مەوقعیتێکی مادی و مەوقعیتێک کە لە سیستمی فەسادی دەوڵەتیدا ئەمڕۆ کە لەگەڵی دەرگیرن بەڵام تۆ ساڵی 57 و 58 کە شەڕ مەسەلەن لە کوردستانە دەستی پێکرد و هەمومان لە بیرمانە کلیلیانە کردن ملی خەڵک دەهاتن بڕۆن خومەینی فەرمانی دەدات بڕۆن جیهاد بکەن عەلەیه کوفار و ئەمانە دەبێت لە سەر زەوی پاکەینەوە و ئەمانە کافریس ئەوە نییە بەڵکو ئەوەیە ئەو لە ڕاستیدا ئەو مەسلحەتە مادیەیە بۆ ئەو بەشێش کە بە دەوروبەری حکوومەت و ئەو نیزامەوە ماوە مزافەن هەروکو عەرزم کردی لە پرسیارەکەی ئەو دیکتاتۆری و ئیستبدادە سیاسیەش کە هەیە کە بێڕەحمە ئەوان ڕەحم تەنانەت بە کەسەکانی خۆشیان ناکەن ڕەحم بە چێرەکانی خۆیان ناکەن لەوەی کە بێئتباریان کەن لەوەی کە ڕسوایان کەن و تاکونێ لەوەی کە سەربەنیستیان کەن و بیان کوژن بنابراین تەسەوری ئەوەی کە ئەوەڵی مانگا ئەوەی بخۆیان پێی دەڵێن دەهەی فەجر و خەڵکی ئێران پێی دەڵێن دەهەی زەجر ئەو دەهەیە کە خومەینی تێدا هاتووەتەوە یا 22 بەهمەن ساڵ ڕۆژی سەرکەوتنی ئەو ڕاپەڕینە و یا هاتنە سەرکاری جمهوری ئیسلامی خەڵکیان بۆ کۆبێتەوە باوەڕی من شتێکی وا مومکین نییە بەغەیر از ئەو ئەقەلیەتێکی مەحدود کە لە باری مەسلحەتی مادی و مەوقعیەتهایەکەوە کە ناو سیستمی حکوومەتی هایانە لەوانە و خانەوادەکانیان و خەڵکی تری کە بە ئیجبار بیان بن هیچ شتێک لەوە زیاتر مومکین نییە کاک حەسەن ئیشارەتان کرد بە هەڵسوکەوتی دەوڵەت لەگەڵ نەیارانی هەتا ناوخۆی هەروەک زانی ئێمە بەرەوپیری انتخاباتی سەرۆکۆماریش ئەچین باسی ئەوە کرێت کە ئەم جارە لەواچێ حکوومەت لەگەڵ دەسەڵاتدارانی ئابووری لە وڵاتە هەموو یەکدەست بکرێن زۆر کەس باسی ئەوە کاکە لەواچێ پاسدارێک ببێت بە ڕێیس جەمهوریە سەرۆکۆماری جەمهوری ئیسلامی لەو بابەتەوە چۆن بیرەکەنەوەیەوە ئەوەی کە ڕاستی بێت ئەوەی کە لە ئێستەوە دەبینرێن نگەرانیەکی عەزیمە کە خودی ڕژیم پێش هەموو شتێک نسبەت بە هەڵبژاردن هەیەتی دیارەوە بڵم کە لە ئێرانە شتێک بە ناوی هەڵبژاردن نییە لە ئەوەڵین بەناو سنووقێکەوە کە ئاونابوو دایان نابوو ئەوەی جمهوری ئیسلامی ئایان نا هەتا ئێستا هیچ شتێک بە ناوی ئینتخابات لە ئێرانە بەڕێوە نەچووە بۆچی بۆ ئەوەی کە ئەو معیارانەی کە دەبێ انتخاباتێکی نسبەتەن دموکراتی کە لە وڵاتانێکی ئوروپایی و شوێنەکانی دیکەدا بەڕێوە دەچێت ئەو معیارانە لە جامعەیەکی وەکو ئێرانە وجودی نییە هەم کەسێک کە سەر بە حکوومەت نەبێ ناتوانێت خۆی کاندید بکات هەم ئەو فیلترانەی کە دایان ناوە لە شورای نگاهبان و لە مەراجع و لە ناوەندهایەکی لە سەڵات و ئەوانە ئەوە شتێک بە ناوی انتخاباتی ئازاد نییە بێزگە لەوە متەعەهد بوون بە قانونی ئەساسی جمهوری ئیسلامی شیعی ئەسنا عەشەری بۆ ڕێیس جمهوری حەزبی نیوەی ئەو کۆمەڵگایە واتە ژنان کە ناتوانن لە مەقاماتی مهمی قەزایی و هەروەها لە قوەی ئیجراییە ڕێیس جمهور و ئەوانە ببن ئەمانە هەموو پێمان نیشان دەدات کە شتێک بە ناوی انتخابات لە ئێرانە نییە بنابراین ئەبێ ئەوە بنێنە ئەولاوە هەرچی هەیە ئینتسابە هەرچی هەیە مطابقی مەیلی جمهوری ئیسلامی مطابقی مەیلی وەلی فەقی مطابقی مەیل و ئیرادەی سپای پاسداران و ئەوانە سازمان دەدرێت ئەوە ئەوەندەیشی کە بەم هەڵبژاردنەی کە لە خوردادا دەکرێت و تقریبەن 4-5 مانگێکی ماوە بۆ ئەو تاریخە ئەمە بەڕێوە بچێ ڕاستییەکەی ئەوەیە کە ئەم دەورە لە هەموو دەورەکانی حیاتی جمهوری ئیسلامی بێڕەوناقتر دەبێت هەر چەند ڕۆژێک لەوە پێشتر وەزیری کێشوە ڕایگەیاند لە هەڵبژاردنی داهاتوودا نگەرانی ئەوەیە کە کەمتر لە 20% بەشداری بکەن لە انتخاباتی پێشوودا کە کراوتیان 40% 42% بەشداریان کردووە بەدڵنیاییەوە ئەم دەورە لە هەموو کاتێک بێڕەوناقترە بێ بۆچی بۆ ئەوەی کە ئەو سیستەمە ئیتر بە هیچ شتێک جوابگو نییە مزافەن ئەوەی کە ئەو وەعدانەیشی کە بیدەن مەسەلەن ئەوەی کە ئەوان حەول بدەن یەکدەستی بکەنەوە ئەوە لەوە ئەچێ بۆچی یەکدەستی یەکەنەوە بە دەلیلی نگەرانی لە بوحران
لو شرایط بحرانی که ئێستا جمهوری اسلامی تێدایەتی لەباری اقتصادی و لەباری سیاسی و لەباری کۆمەڵایەتیەوە لەباری دنیای دەرەوە و کێشە و ململانێ لەگەڵ دنیای غەرب و وڵاتانی دەوروبەری خۆی وڵاتانی عەرەبی ئیسرائیل هەمووی ئەوانە ئەوان احتیازیان بەوە هەیە کە یەکدەست بن بۆ پرژ و بڵاویە مەسەلا خامنەیی دێ قسەیەکە کە ڕوحانی دواتر دێ بە زمانێک ئەو ڕەهبەریش فەرمووی بەڵام خۆ ئێمە بەری مەسەلا واکسینی فڵانیشمان نەگرتووە ئەو قسەیەکە کە فەرماندەهانی سوپای پاسداران دێن لە دەمی دەدەن هەموو ئەمانە ئەومان پێنیشانەدا خودی ئەو ئاوازیە کە دەسەڵات لەسەرەوە لەناو هەر سیستمێکا وجودی ببێ ناڕەزایەتی لە خوارەوە پەرە پێدا خەڵک ئیستیفادە کەن لەوە بۆیە ئەوان ئەوە نامومکین نییە بە باوەڕی من ئێستا تۆپەکەیان خستێتە ئەو مەیانەوە خەریکن تاقیەکەنەوە بزانن کە ئایا مومکینە ئەوەی کە مەسەلەن بە پاسدارێک بە ئەرتەشیەک نزامیکارێک سەردارێک خۆیان پێیان دەڵێن سەردارانی سپا بە کەسێک لەوانە ئەو جامعە یا ئاوازیەتیان بۆ ئیدارە بکرێن کە ئەوە بۆی بەو مەعنایە پیان خۆشە بە دەلیلی ئەوەی ئیقتیسادی ئێستا ئێرانیش بەدەست سوپای پاسدارانەوەیە هێزی چەک و جبەخانەکانی نظامی بەدەست سوپای پاسدارانەوەیە بە یەک مەعنا سیاسەتی خارجی بەدەست سوپای پاسدارانەوەیە یانی لە واقعدا سوپای پاسداران هەموو شتێکی پێیە ئەوە نامومکین نییە بەڵام ئەوە چەندێک ئەلەم وەزیەتەیە کە مەسەلەن ئەو تروکە تروکەی کە خۆیان پێی دەڵێن دەنگی ئیسلاح خوازان و ئەوانەی شێو کە سوپاپ ئەمنیەتی گوڵمە جمهوری ئیسلامی ئەوەش حەزف کەن وەزیەتیان ئایا باشتر ئەبێ ممکنە لە کورت ماوەدا یەکدەستیان کاتەوە خۆی سە مەجلیسێکی حکوومەتیە بە ئیسلاح سەر بە باڵی پاوانخوازە ڕێزی مورێکی جوا لێ بکەن بەڵام ئایا کونی ئەوانە هەمووی لە پێناوی یەک هەدەفایە لە پێناوی هەدەفی ماننەوەی جمهوری ئیسلامی و لە پێناوی هەدەفی بێدەنگکردنی کۆمەلگای ئەوەیان بۆ دەچێتە پێشەوە بە باوەڕی من نان و بەو کارەش ئەوان ناتوان جوابی ئەو بدەن ئەوە نامومکین نییە کە ئەو کارە بکەن بەڵام هەرچی زیاتر ئەو لایەنانەی تریشی کە بەهەرحاڵ قسەیەکە بکەن ئێعترازیەکە بکەن ئەوانە حەزف بکەن لە خۆیان کە زۆرجار بەکاریان هاتوون مەسەلەن ڕوحانی ئەبەو وەزگەتەوە کە بوویەتی یاکون ئیسلاح تەڵەبان خۆ ئەوان ئیسلاح تەڵەبی چین ئیسلاح تەڵەبی ئەوە نین کە ئیسلاح لە سیستمی کەنەوان تەرەداری ئەوان کە جمهوری ئیسلامی بە قەولی خۆیان ڕەحمانی بکرێتەوە جمهوری ئیسلامی ئینسانی ڕەفتار بکات لەگەڵ ئەو خەڵکە ئەوانەیان پێویست بە تاکون ئێستا بەڵام جاری وایە ئیتر ئەو پێویستیە نامێنێ بۆ سیستمێک بۆ مناسباتێک بۆ حکوومەتێک خۆی یەکدەسەکاتەوە من ئێستا تەردیدم هەیە لەو بابەتەوە ئەوە بکەن بەڵام بە شتێکی نامومکینیشی نازانن کاک حەسەن باسی قەیرانی ئابووریتان کرد زۆر باس لەوە کرێ کە ئەم قەیرانی ئابووریە دوای هاتنە سەرکاری ترامپ زۆر زۆر توند و تیشتر بوو بەرامبەر بە کۆماری ئیسلامی ئێستا ترامپ دوای ئینتخاباتی ئەخیری کۆماری لە ئەمریکا ئینتخاب نەبووەوە و جۆی بایدن هاتۆتە سەرکار زۆر جار لەم لاولۆلا بۆ خۆی حکوومەتیش بە نەوعێک مەسەلەی جۆ بایدن زۆر بەرزەکاتەوە بۆ نەوعی ئومیدێک بدا بە هێزێکی دەرەکی بۆ ئێوە ئەو مەسەلەی هاتنە سەرکاری جۆ بایدن لەم بابەتەوە چۆن هەڵەسەنگێنە بە نسبەت مەسەلەی ئێران ئەوەی کە بە نسبەتی ئێران بگەڕێتەوە حەقەتی ئەوەیە ئەوەی کە بەشێک لە ئۆپۆزیسیۆن بەتایبەت ئۆپۆزیسیۆنی پرۆغەر بوو ئەوانە کیسەیان بۆ هەڵدووری بوو چ بۆ ئەو چ بۆ دەورانی بوش کە ئەوە لێی دەدات و دوای عێراق نۆرەی ئێرانە و سووریە نۆرە بڕیمان لێ نەکا و لەم لاو لە لاوە دێ کۆ ئەوە شتێک نەبوو کە قەدێ بە باوەڕمان پێی ببێت بۆ ئەوەی کە بە دەلیلێکی زۆر زۆر توانین بڵێم سادە بەو مەعنایی کە لەو شەڕانەی کە لە دەورانی چ بووشە چ پێشتر چ دواتر شەڕی خەلیج بەتایبەت چ لە ئەفغانستانە کە لە 91ەوە تا ئێستا و ئەوانە کردویانە لە هیچ کامێکی ئەمریکا سەرکەوتنی بەدەست نەهێناوە ئەوە دەرسێک کە ئەزموونێکی گەورە بوو بۆ ئەوان بۆ یەکانی هەڵگرساندنی شەڕ و لێی ئەدات و ئەوە ترامپ هاتوێتە سەرکار و زۆر جار ئومێدیان پێیەبەست و بەشێک لە لیبراڵەکان بەشێک لە غەربیەکان بەشێک حتا لە عەزابی ناسیۆنالیست لە کوردستانە ئومێدیان پێی بوو هیوایان پێیەبەست تەبلیغیان بۆ کرد ئێمە قەت باوەڕمان بەوە نەبووە کە ئەوە دەبێت بە پرۆژەیەکی عەمەلی چونکە واقعیەتەکان ئەوەی پێنیشانەدەن ئەوان لە عێراق تێ هەڵچەقیون ئیسا ئێرانێک کە چەند بەرابەرە بە نفوس بە خاک بە تەنەوعاتێکی ئاینی و قەومی و هەمووی ئەوانە کە تێدایەتی بە خەڵکیەکە لە خاوەرمیانەی ئەتوانی بڵێ سەرتۆپە
بۆ ناڕزایەتی و تەسلیم نەبوون ئەوانە بۆ هەمووی ئەوانە دلیلێک نەبوو بۆ ئەوەیکە وەزیێتێکی ئاوە ئەوان شەڕێکی دیکە بۆ خۆیان خۆش بکەن. ئەوە بۆ لە حەزەوە بە لە حەزی ینی لە واقعدا بەشێکی زۆر لە ئۆپۆزیسیۆنە چاویان کاڵ بووەوە لە واقع لە تەحلیلی واقعیەوە نەبوو لە پێخۆشبوونی خۆیانەوە خەرێک و تەحلیلیانەکرد پێخۆشببوون و ئارەزووکردن لەگەڵ ئەوەی کە حەقیقەتەکان چییە لە ناو جامعەیەکە لە ناو دەوڵەتێکە لە پەیوەندای نێونەتەوەیە ئەوە کاملەن شتایکی جیاواز لە یەکترین بە نسبەتی مەسئلەی محاسری ئەقتصادی ئەوانەوە کە ئاماژەتان پێکرد واقعیەتی ئەوەی ئەو محاسرەی ئەقتصادیانە تونتر بووە لە دەورانی ترامپە کەس ناتوانێت ئەوانە ئینکارکە بەڵام زۆرترین فشار و زەخت و زۆرەکەی هاتە سەر سفرەی خاڵی ئەو خەڵکە ئەوەی کە زۆرترین زەربە و زیانی لەو محاسرانە دی ڕاستە ئەوان وتیان ئەوە عەلەیهی حکوومەتەوە ئەوە دەستی کۆتاکەین و چیەکەین و ئەوانە بەڵام لەو جێگایانەی کە دەبوو بڕێک کارکەن ئەوان ئەوانەیان نەکرد مەسەلەن بۆ نمونە دەوڵەتی ترامپ یا بایدن یا هەر دەوڵەتی دیکە بۆ مەسەلەن سفارەتخانەکانی جمهوری ئیسلامی لە وڵاتانی دەرەوە داناخن بۆ بەری فرۆشی چەک و چۆڵ و زۆر ئیمکاناتی دیکە کە خۆشیان دەزانن هەر لە لای خۆیانەوە دەینێرن بۆیان بۆ بەری زۆر یەک لەو شتانەیان نەکرد ئەو سانتیفیوژانەی کە ئەمڕۆکە لە دەورانی ترامپا ئێستا دەڵێن تقریبان چەندین بەرابەر زیاتر لە دەورانی ئۆباما ئەوانەمان فعال کردووەتەوە دوای ئەوەی کە لە بەرجام هاتوونەتە دەرەوە ئەو ئیمکاناتە لە کوێ هاتووە بۆ نەیان دەتوانی ئەوانە بکەن بۆیە لە ڕاستیدا ئەو حسارە ئیقتصادیەی کە خستیانە سەر ئێران ئەو حسارێک بوو کەوتە سەر خەڵکی ئێران نەکەوتە سەر جمهوری ئیسلامی ئێمە دەورانی سەدام حوسێنمان لەبیر نەچووە خۆمان لەو منتەقەیە بووین لەو شوێنە زیندەگیمان کردووە لە بیرمانە وەختێککە محاسرەی سەدام حوسێن کە دەستی پێکرد کۆشکەکانی سەدام حوسێن وەسیعتر بوونەوە ئیمکاناتی دەوڵەتی سەدام حوسێن وەکو دەست و پێوەنەکانی و وەکو خۆشگوزەرانی خۆیان و ئەوانە بەڵام 300-400 هزار منداڵ لە بێشیری و بێئیمکاناتیە تێدا چوون هیچ دەوڵەتێک بە محاسری ئیقتصادی دەوڵەتێکی کە نەڕووخاوە چەند ساڵە کوبا لەو کاتەوە کە ئینقلابی کوبا کراوە تاکو لە ئێستش خۆ محاسری ئیقتصادی بووە لەلایەن ئەمریکاوە کە لە پەنایەتی هاوسێ دیوار بە دیوارن بەڵام ئایا کونی بە محاسری ئیقتصادی ڕووخا کورە ئەو محاسرەی کورە ساڵیانی ساڵە لە دوای شەڕی کورەوە دابشکردنی کورەوە محاسرەی لەسەر بووە بەڵام ئایا کورێ ئەوانێکی تەسلیحاتی خۆی و موشەک و سوخت و سازی نیزامیەکەی لێکەم کردووەتەوە یا لە دەورانی مەسەلەن شەڕی ساردا خۆ شۆڕەوی لە ژێر محاسرەی غەرب و ئەمریکا و ئوروپادا بوو مەقسودم ئەوەیە کە ئەو نەوعە محاسرانە زۆرترین ئازارەکەی دێتە سەر خەڵکی ئەو وڵاتانە استبدادی سیاسیەکەیشی تێدا بەهێزترە بێت خەڵک لە فەقیری و هەژاریە لە فکری نانایە لە فکری گوزەرانایە لە فکری بەڕێچوونی خۆیدایەتی مەزالی بۆ نامێنێتەوە تاکونێ بیر لە مەسەلەن مبارزە بکات تەوەقوعی زیاتر مەترحکە کەسێک کە ئەمڕۆکە مەسەلەن 50,000 تمەن دەست ناکەوێت بچێ کارکە خواخوایەتی بچێ 50,000 تمەن بەدەست بێنێت بەڵام ئەگەر 150,000 لە ڕۆژێکا بوو بیر لەوە دەکاتەوە کە ئەو بەرەو بەهارە چێ حەقدەستەکانی زیادکە 150,000 تمەن 200,000 تمەن جواب نادات و دەبێت بیکا بە دوو بەرابەر و سێ بەرابەر و چەند بەرابەری ئەوە لە ڕۆژە بۆیە ئەو نەوعە محاسرانە چێ لە دەورانی پێشوودا چێ دواتریشی ئەوە لە ڕاستیدا فشارەکەی لەسەر خەڵک بوو بەڵام یەک شت بوو مقدارێک لەو ئیمکاناتی کە مەسەلەن لە دەورانی ئۆبامایە 150 میلیارد دلاریان هەڵگرت و ناردیانەوە بە تەیارە بۆ ئێران ترامپ ئەوانەی نەکرد ئەوە ئیمکاناتی ئێرانی لە ئاستی منتەقەکەدا نسبەت بە گروپای تروریستی بە یەک معنا محدود کردەوە بەڵام جمهوری ئیسلامی ئەوەشی جوبران کردو جوبرانی ئەوەی لە تەریخی چیوە کرد لە تەریخی فشارێک هێنای بۆ سەر ژیان و گوزەرانی خەڵک و هەرچی زیاتر سفرەی خەڵکی ئێرانی پێ بێ ڕەونق کرد پەس کەوایە من لاموانییە ئەو نەوعە محاسرانە ڕاستە فشار دێنێ بەڵام هیچ دەوڵەتێکی ئیستبدادی بە محاسرەی ئیقتصادی وڵاتەکە لە تەریخی خەڵکی ئەو وڵاتەوە ناڕوخێت بەڵکو ئەوەی کە مەجال زۆرتر ئەکاتەوە بۆ ڕووخاندن ئازادیە ڕفاهیاتە ئیمکاناتێکی زۆرترە کە ئەو خەڵکە بیان بێ کە بتوانن بۆ خاست مبارزەکانیشیان بە خەیاڵێکی ئاسودەترەوە بیانێ مبارزە بکەن تەمەن ئەمریکا لە هەموو دەورانەکانی ڕیاسەت جمهوریە لەو کاتەوە حکوومەتی کۆماری ئیسلامی هاتۆتە سەرکار هەر بە قەولدان بە هێنانی ئازادی و ئەو شتانە بۆ ئێران هاتوون ڕێ جمهوریەکانیان بەو شەعارەوە هەڵسو کەوتیان کرد لەگەڵ کۆماری ئیسلامی باشە دێ ئەگەر وا بێت بڵێن بایدن کە هاتوتە سەرکار
ئەو تحریمهای اقتصادیە لا بباك و لە ڕێگە خۆشکات وەزیەتی خەڵک باشترە بێ بەو زۆرەی وە حتمما باشترە ڕێگە و تحریمانە نەمێن شارەکە لەسەر خەڵکم ترە بێتەوە وانە؟ ئەو ئەگەر بە زاهری مەوزوعەکەت مشاکەی بڵێ بەڵام ئەگەر وەختێک مەسەلەکە مقدارێک مشاکەی بزانی ئەوە چ دەوڵەتێک لەسەر کارە ئەو شەر نیە وا بێ ینی ئەو مەحاسرەی ئەقتصادیە کە ئێستا ئەوان دەیڵێن ممکنە لە کورد ماوەدا حەدێکی مەحدودا مەسەلەن ئەرز نەختی قیمەتی ئەرز تمەن بچێتەوە سەرترەوە دولار مقدارێک بشکێ شر بێتە ناو بازارەوە بەڵام ئەو ئیمکاناتە جمهوری ئیسلامی بۆ خەڵکی وڵاتەکەی بەکاری ناهێنێ ئەسلی مەسەلەکە ئەوەیە جمهوری ئیسلامی ئەگەر ئیمکاناتێکی لەو بابەتەوە دەستکەوێت گروپای تروریستی بێتەقویێت دەکات تروریستی لە فلەستین بێتەقویێت دەکات لە لوبنان بێتەقویێت دەکات لە سووریە بێتەقویێت دەکات ئەو هێزی فاتمیون و ئەو خەڵکە لێ قەوماوەی ئەفغان کە ئێستا لە ئێرانە ئاوارن کۆیان دەکاتەوە زیاتر دەیان نێرێت بۆ سووریە و بەشەڕیانەدا وەزیەتی خۆی لە عێراقا پێ بەهێزەکە وەزیەتی خۆی لە یەمەنا پێ بەهێزەکە ئەو کارانەی پێەکات وەتەو مانای ئەوە نیە کە ئێمە مخالفی ئەوە بین کە ئەو محاسرە ئێمە لە ڕۆژی ئەوڵیشە موافقی ئەو محاسرەیە نەبووین و محاسرەیەمان پێخراپ بووە بەڵام مەقسوودم ئەوەیە دەبێت تەفاوتەکەمان تەوجێ تەفاوتەکە ببین تەوجێ ئەوە بین کە ئەم ڕژیمە ڕژیمێک نییە کە ئەو خاست و ویستانەی ئەو خەڵکە بەواندە جێبەجێ بکە مزافەن ئەوەی کە یەک تیشمان لەبیر نەچێ بایدێن ئەو تەسەورەی کە خودی جمهوری ئیسلامی شەهێتی یا تەرەفدارانی جمهوری ئیسلامی دەیدەن کە ئەگەر ئەو بێتە سەرکار وەزئیەتی لەگەڵ ئێران باشترە بێت من زۆر موافقی ئەوە نیم ممکنە نوقسانێکی کە تا ئێستا خۆی کردوێتی وەزیری خارجەکەی کردوێتی هەر دوێنێ و پێرێکە ئەو فەرماندەی نظامیان وەزیری دفاعیان هەڵیان بژاروتیان دەڵێ ئەولەویتی ئێمە لە منتەقەدا پاراستنی ئیسرائیلە پاراستنی ئیسرائیل ینی دژایەتی کردن لەگەڵ جمهوری ئیسلامی ینی پاراستنی متحدینی درێژماوە لە وڵاتانی عەرەبیەوە لە عەرەبستانەوە لە عێراقێکەوە کە ئەوان خۆیان بەرپرسن تێدا و ڕێگان نەدەن بە حشتی شەعبی و هەمووی ئەوانە بۆیە کارە مەسەلەکە بەو سادەجێ نییە پێشگەلەوە لە ئەمریکایشە سیاسەت ئەوە نییە کە ڕێی جمهوریەک بێ سیاسەتهای کەلان بگۆڕدرێت ممکنە تەغییر لەو سیاسەتانە بدرێت بەڵام وڵاتێکە ئەوەی کە پێی دەڵێن وڵاتی موئەسساتە وڵاتێکە کە تەسمیم لە کۆنگرێسا دەگیرێ لە سەنایە دەگیرێ لە کومیتەهای پشتی پەردەوە دەگیرێ بڕیارە شتێکە خەنە بەردەست بایدێن و سەرۆک کۆمار و ئەوانە کە ئەوە ئەم بڕیارانە دەبێ بەڕێوە بچێ یانی وانییە نە ترامپ بۆ خۆی خۆت ممکن بوو زۆر کەس پیان وا بوو کە ئەوە مەسەلەن جان بۆڵتێن هاتووە کەسێکی زۆر تندڕەوە ئێستا لە ئێرانە دەن ئەوە پێم پۆ هات لە ئێرانە دەن ئەوە خۆیان حەزر دەکرد بۆ ئەوەی کە مەسەلەن ئەوە دەگەڕێنەوە ساکەکانیانە پێچاوە لە ئەوروپا دەگەڕێنەوە بۆ ئێران لە چەند هەفتەی داهاتوودا ئەوانە ئەوە هیچی نەهادەدی بۆ هۆی کە ئەوە ترامپ و بایدێن و ئەوە نییە کە بە مەیلی خۆیانی نکرد مزافەن ئەوەی کە گوتێت کە چاو لە متحدەکانی ئەمریکای لە منتەقەکەدا دەکەی هیچ کام لەوانە سەری سازگاریان لەگەڵ جمهوری ئیسلامی نییە هیچ کام لەوانە دڵێکی خۆشیان لە جمهوری ئیسلامی نییە بۆی ئەگەر بایدێن پیشی خۆش بێ ممکنە نەرمشێکی زیاتر نیشان بدات بە چون دیموکراتەکان لە دەورانی ئۆبامادا کە ئەمیش معاونی ئۆباما بووە زۆرترین نەرمشیان نیشاندا بە نیسبەتی مەسەلەی بەرجام ئەو جۆرە شتانەوە بەڵام ئەوان یەک بەرژەوەندی ئیسرائیل لە ئەولەویەتیانایە دوو مەسەلەی ئێران تەنها مەسەلەی بەرجام نییە مەسەلەی موشەکهای باڵستیک و موشەکە شتی هەستەیی ئەو جارە کە خودی ئیتحادی ئەوروپا ئەو بەینانە مەسەلەی حقوقی بەشەریان کارم بەوە نیە ئێستا کایی پێیەکەن یا پێی ناکەن هەمیشە و دایم حقوقی بەشەریان فیدای مەساڵحی ئیقتیسادی خۆیان کردووە بەڵام هیچی لەو شتانە بووە کە لەو چەند مانگی ئەخیرە ئەوان هێناویانە دەپێشەوە هەر ئەو مەسەلەی ئەم دەستگیریانە ئەلان لە ئێرانە لە کوردستانە بە تایبەتی هیچی لەو شتانەیە کە لەو ناوەندانەدا قسەی لەسەرەکرێت دەنگدانەوەی بووە هەمووی ئەمانە دەکات بەوەی کە خودی جمهوری ئیسلامی سیستمێکی نۆرمال نییە نە لە منتەقەکەدا نە لە ئاستی جیهانیدا بۆیە کانێ سیاسەتێکی متعارف لەگەڵ جمهوری ئیسلامی لە بایدێن و لە هەر کەسێکی دیکە چاوەڕوان بکرێت ممکنە فەزای عمومی دواڕۆژی ئەمریکا لە نەزەرەگرن ئەوانە بایدێن خۆ ممکنە بە دەلیلی تەمەنی جارێکی کە نەتوانێت بێتەوە بە ڕێی جمهوری و زۆر لەوە ناچێت ڕێی بێنێت دو جارێکی دیکە بەڵام ئەی ئاخر خۆ دیموکراتەکان نایانەوێت ئەو مەوقعیەتە بەخاتری ئێران لەدەست بدەن لەگەڵ دۆستەکانیانە ترامپ زۆر زەرەری دا لە جمهوری خوازەکان زۆر زەرەری دا لە سیاسەتهای گشتی ئەمریکا لە ئاستی دۆستەکانیان و متحدەکانیان و بەرژەوەندیەکانیان بایدێن دەبێت بەشێکی زۆر لەوانە تەرمیم کاتەوە ئەگەر ئەو کارە نەکات لە انتخاباتی داهاتووە بە تەشیدیش دەیدۆڕێت
تاك حسن بو خوشتان لقصكان عشارتان فيكر كا كومار إسلامي لو ماوي بيتشوا جماعات سالاكواني كومالغاي و جنجا فاريز و مدني و تكاري و زور لم بابتوي خصوصا جير افشار و دزجيريا كان لبتايبا لم سن لم يكدو مان جراب الدواء هزقار زور برشاو بوا هرسن دزجيري و سركل لدرجعي بدرجعي حكومتي كوماري اسلامي هميشه لأرادة بوا هميشه سركو بي كردوا بلام ام جاره بتايبتي اما زور لكردستان برساوة آخرين زانياريا كان لما وردي او تفكير كراوانا او شوانا در زحمة لباب التوال بلي اويكا هيا اويكا روجانو بردوام اوان خريشي دستجيري تا استا نزيشي بيني نوو تا صد نفر جيراوة دستجيريا كان لا ورميو او شاركاني ازربايجاني غربي كمهابات و بوكان و شنو نغده و سردشت واني تدا تا شاركاني كردستان سقز و بانه و مريوان و سنه و تا دروات و كرماشان و ايلام و لهمي او منطقانه دا اوان دستيريان كردو او معلوماتي که اما همانه اوه که ام دستيريانه لرغا اطلاعاتي سفای پاسدارانو كراوا اما لطريقي مثلا دادگا كانو نهات هاي که كان بوني قانون لجمهور اسلامي دا هزنية كتب كاغذي كي بي ارزشة كان بوني بلا من طريقي بيستان نهاد هاي قانوني و دادگا او جورشتانه و نكراوا اطلاعاتي سفاي پاسداران ام دستجيريانيان لحمو شوينا كانا كردوا ام دستجيريانا احساسك ايكا مقتاريك بالنسبتي او ايكا سفا كردويتي اطلاعاتي سفا هدف مندا زورتر كومالغاي مدني زورتر او چالاکوانانه که خریجی فعالیتی که آشکران شدی که شعراویش یعنیه امانه کراون به آمانج بلان اطلاعاتکانی اوان محدود بود مثلا تمشاب که کسی که گرتوی یعنی بلا فاصله تلفونکی کامپیوترکی و ناو اموالی ناو مالکه گراون و معنی اوه که اطلاعات یعنیه معنی اوه که امر رجبی جیریه که کدست یعن بیا کردوه و لم طريقه و دوية بوشتانة اطلاعاتك اخوان تكميل كان مثلا انت مشاهد تلفوني سالاقوانك كان اكسي شي مثلا اعترازي شي تدايا اطلاعيه لقل فلان نهادي دروة فلان حزبي يا فلان اشتي شي هنا بيت اخوان دبيت يو اللي بيري شو بيه باكي بكاته اشتي لو نوعاني تدايا اكسي خوي يا اكسي مثلا مبارزي شي سياسي تدايا امانيا اللي اكد بقاتو او نیتو اکسی فلان کس لناوینه کتا یا کسی خانواده جان وقت کردوه براکی خوشککی دایی چی بابی پیش مرگبوه جانی وقت کردوه زندانی سیاسی و اعدام کرد اکسی او اکسی بوله سر تلفونه که تویه بوله سر کامپیوتره که تویه یعنی کومالک علوشتانه که نشانی داداد که ام دستجیریانه اگر چی به او معنایه لدجی او چالاگوانانی عرصه فعالیتی اجتماعی اوانه یا بلا من همان حالش ده به هدفه لحمان حالش ده معلوماتي اوان تكميل نية يعني نهاتو لتون تسوراهي كسي جان قرتوه لأنه لجير شكنزه داشتي لبتيش نوا لعزيت كردنا معلوماتي خوان تكميل بكن لطريقي تلفونكي و لطريقي نازانم كمبيوتركي و لو كانالانو بياني خوان عبديت كنوا كتشيان لسر ام كسانا هايو تون بو اوانا يا مثلا توت مشاكا كابران بانك ردوه لبوكان تلفوني عن بوكو دوره بو بانك هاتوه بو بانك لوه چون نوه گرتو يانا يا كسي تر بچوه بو عرائشگا لعرائشگا گرتو يانا يا كسي تر چوه مثلا بو شوينه چي تر اداره يك بو كاري اداري بوا و تو يانا مسألي مال و ملك و زوي و چي و فلان و هيا يعني هموی امانا نشاني داداد كا امان لم طريقانه و امكارانيان کردوه و اوه لراستي دا هدفكش نگرانی که به طور کلی جمهوری اسلامی لبزود نوی اعتراضی بزود نوی مطالباتی هایتی اما او نگرانیه و او پس او جیرا لبیر من نچه همزمان لگل ام دستگیریانی که لکردستان اکراوا لبلوچستان اعدامیان ورخستوا اتا استکانی کومل یک لو بنیادمانی کلوی جیراون به اتهامی اوی که مثلا دو پاستار کجراوه لفلان عملیاتا که جیش العدل و گروپای چی اسلامی تون روی سر با پاکستان و افغانستان و آنه هیانه مرتبط یعنه کن بوان لجرش کنجا اعترافیان لیوره گرن بوی امانه یک زنجیره یک
زنجيريك اقداماتك كجمهوري اسلامي كرديوتي و ليره برجستتر اينا خو اونيه ريسه شولا فعالي كاليجري جيلا ولا همو سايت كان دعوا كر لا شو انا كان دي كذا كاوانج ازاد بكري لا بلين او اخرين معلومات ابو كعرزم كردن و بلراستي دا اما نوعك بو ترسو خوفك كجمهوري اسلامي بو خوي ترس لي نيشتو بلام دوي او ترسل لشي خوي دور خاتوا منتقل بك بناكم ايوا باسي وتانك كما هدف من هو بلام طبعا اشارش تام فكر كذا تسخوف اي بلام اي اوقات وانا هم جوابي او درجي يعني اخير بيت ياكو اويكا خطري اويكا لالغوري دواي هاتنا سركاري بايدن تغيير تحولات المنطقه توزي ارامبون وي شاد وسبب بوني كورونا وامانه ايات بي تاثير نابي لو كهل يستوى يعني خلق سالترسين كانوا او دست جیریانه او آمانزانی چی لپشته؟ ام دست جیریانه واقع دا دست جیری های اقداماتی که پیش جیرانه یا اقداماتی که که جمهوری سامی لطرسه دیگه او زور جار دو کتری امن لقدره تانی امن لخوف آیا او زور جار دو تی او لزبونی آیا لزعف هم باور باوجنیه بالاخره دا صلاتی که سر روی دا پلوسینه را جمهوری سامی امانه لوحشت عدکه جمهوری اسلامی نگرانه ایر استکانه اعتراض نسبت به مسئله کرونا هیا خلق داوای واکسینه کن دلین او ایکی ایو دیلین و زور کس توی لگل زور خلقی عادی لناو جا مقصا که بدرستیش اوان دلین ایما مطمئنین لوی لخامنهی و لسرانی جمهوری اسلامی او همو یان باشترین امپولکان یان بکاری هنا و واکسینکان یان بکاری هنا و اوان واکسین یان بو ایما ناوی او نیه خوان به خلق دلیان برون بو حزره بو مرقدی معصومه و نازن امام کی و فلان لمشهد و لیز و اوانه بلا وقتی که آیت الله چی گردن کلوفتی خوان که وقتی خو قصی لی اکرا رئیس قوی قضائیه بو به تجگای خامنه ای نخوشه که دینیرن لالمان خریکن مداوایه کن اوانی چهرکانی تری خوان نخوش بن فلان من اوانی تصویرکانی یعنی نشان دن کری توای مسئولین جمهوری اسلامی کچکانی یعنی لاحمدی نژاد و لسرانی سپاو مگر هر وقتی که قاسمی سلیمانی کجرا کچکی لشو غریبو در تی خوان لامریکا نبو بنابراین اوان شتی باشی یعنی بو خلق ناوی بو خوان یعنی دوی خلق یعنی دوی کبسین بو جگا و شوانانه بمرقده کانو هر ام بینه مثلا شتیگ لی ایرانه که اولا میدیاکان زور دنگی داوته و مسئله فالجیری و مسئله اوشتانه که دنگ دانوی که زوری بول خود شخصی خامنهی و جن در کردن للاشی خلقو یا هر اوی که مازرای مصباح یزیده دنگی دایه و که او چاوی کردو تو دوای اوی که مردوه دوای هاتن او کابرای صدیقی بو کل نج معذرت خایی کرد که او با اشتباع او اشتوار جیرا و یعنی کمالگاه ایرانی تر او شتانیان لی قبول ما کرد بوی کان امانه ام اقداماتی که امان دیکن بله اقداماتی پیش جیرانه یا لوی او که نزنن مثلا بو انتخاباتی بقولی خویان بناو انتخاباتی رئیس جمهوری و بناو شوراکان تو پیزمانگی دهات و چی ابد نزن سیاستکانی ترامپ نسبت به من سیاستکانی بایدن نسبت به من چه چاکو خرابه چی ابی بویان اوانه این لیه معلوم نیه لکومال یک لرودو های منطقه در درجیرن لچندین ولات استکانه درجیری شرن هموی امانه هزینه چی انسانی و هزینه چی مادی و مالی زوری هنه و سریان و مزافن رو که عرضشم کردی ام کومال گایه لدرونی خوی و خریک در قلعه دوای کرونا دنیای پیش کرونا دنیای دوای کرونا نیه نک تنیا ل ایران ل همو دنیا ده هموش تک ورد راوا هر است ل جامعه چوک و امریکا ده قسل ل 35 میلیون بیکاره ل دوره کرونا ده وقت عمره کی تازه که ترامپ دی کود من بیکاری می نه خواره و چی کر فلان کرلم ولاته که استمنو تو تی دای سوئد عمری بیکاری تا 9 درصد و انا روشتوا بهوی مسئله کرونا و بشه که زور لجوان و لخلقی که که آماده بکارن کاریان نید صندوقه های بیمه بیکاری خریق خالیه بید یعنی بحران یک لرگاه دایه و هر استحه یک خودی سرمایه داری به احسانی لیو بحرانه ندر ناچه و هموی امانه او من پی نشان داده جمهوری اسلامیش نگرانی هموی امانه هی جمهوری اسلامی نگرانی جنبش های مطالباتیه جمهوری اسلامی دزاند طرفدارانی جینگ پارزی لکردستانه حرکتی که اجتماعیه
بە هەزاران کەس ئەمڕۆکە لە ئەو کۆڕ و کۆمەڵانەی کە دەچنە دەرەوەی شارەکان شارەکان پاک دەکەنەوە جادەکان پاک دەکەنەوە کە بە هێمەتی جمهوری ئیسلامی و ئەوان ئەوانە ئالوودە دەکەی ئەوان پاکی دەکەنەوە ئەمانە خەریکن بەری بناغی کۆمەلگایکی ئازاد دادنێن کۆمەلگایەك دادنێن کە ژینگە تێیدا مەعنای هەیە قەفەسەکان دەشکێنن تفەنگەکانی ڕاوشکار دەشکێنن ئەمە دەزانێت ئەمە تاریخەن متعلق بە چەپەکانە متعلق بە کۆمونیستەکانە متعلق بە ئازادی خوازەکانە جمهوری ئیسلامی لەوەدا وەحشەتای گرتووە هەر ئەوەی کە مەجال دەدات بە جەریاناتی بنیادگرایی ڕەوتای ئیسلامی ڕەوتای کۆنەپەرست لەو جامعەدا پەرەبسێنن هەمووی ئەمانە دەکا بۆی جیا لەوانە مەسەلەن تۆ تمەشاکە مەسەلەکە تەنها لەسەر مەسەلەی دەستگیری نییە لە بواری فەرهەنگی دابزانە جمهوری ئیسلامی چیەکات ئەو سەر فیلمێکیان دروست کردووە ئەو بەینانە 48 بەشە مەسەن بەشێکی چ تەسویرێ خەریکن لە کۆمەڵادن چ تەسویرێ خەریکن لە ڕەهبەرێکی ماندووینەناسی وەک کاکسیقی کەمانگەر دەدەن کە خۆشەویستترین کەسایەتی ناو بە تایبەت لە جنوبی کوردستانە ئەوەدایە جمهوری ئیسلامی ڕقی ساڵی 58 لە کاکسیقا ڕقی ئەو دەورانیان لە کاکسیقە کە هەموو سەرانی جمهوری ئیسلامی هاتنە سنە لەوێ کۆبوونەوە تەنیا خومەینی تێدا نەبوو وەختێککە تاڵەخانی دەڵێ ئەو سدیقی کەمانگەر کێیە کە فەرمانی داوە پادگانی سنە خەلعی سەلاح بکەن و ئەوانە ئەوە دەبێ بگیری ئەدامی کن کاکسیقە لەوێ هەڵەسێ دەڵێ سدیقی کەمانگەر منم ئێوە بڕیاری کوشتاری خەڵکی شارەکەی منتان داوە منیش بڕیارم داوە لە مقابڵی ئێوەدا ئەو تاڵخانەیەکی بێتە لەرزە لەرز دەڵێ پسەرم بشین پدەرە پیرەت من ناڕەحەتی قەلبی دارم فڵان لەو کاتەوە جمهوری ئیسلامی ڕقیان لە کاکستیق بوو ئێستای دوای 30 ساڵ لە ترۆر و لە جانبەختکردنەکەی ئێستەی لە جەنازەکەی و لە ناوەکەی دەترسن بۆ یەکانێ ئەوان لە عەرسەی فەرهەنگیشە خەریکن کارێکی ئاوا ئەکەن کە بیانەوێت مەسەلەن ڕەهبەرانی کۆمەڵە لە بەرچاوی خەڵکن کۆمەڵە لە بەرچاوی کرێکار و زەحمەتکێش و ئازادی خواز و ژنی بەرابەری تەڵە بکەن سەحنەیەکی مەسەلەن نیشان دەدا ئەوە خەریکن موادی خۆراکی فڵانە بن بۆ دێهاتێک لەوێ دەڵێن ئەها کۆمەڵە هاتن هەموو کەس هەڵدێ خۆیان دەشارنەوە دریا و پەنجێرەکانیان داخر ئەگەر من پێشمەرگە بووین لە دوور و خەڵک دەیان بینی لە دوور باوشیانەکردەوە وەختی وا لەو دێهاتە و لەو بێنانی و ئاویێدا شەڕ بوو لەسەر ئەوەی کە کام ماڵ پێشمەرگەی بۆ بچێت لەو فەقیر و هەژاریە کە خەڵکی دێهاتەکان بوویان جا مەقسوودم ئەوەیە جمهوری ئیسلامی چ لەو عەرسەیەدا یا مەسەلەن فیلمێکی تریان ئەو بەینانە دروست کرد خانەی ئەمن 50 بەش بوو من تقریبان بەشی زۆری ئەوە من چەندین جێ لەوێدا باسی کوردستان و باسی کۆمەڵاکە کە ئەوانە مەسەلەن هاوکاری لەگەڵ داعشەکەن هاوکاریان لەگەڵ گروپای توندڕەوی ئیسلامی کردووە لە عێراقەوە و پشت و پەنایان بوون و یعنی جمهوری ئیسلامی فەقەت لە عەرسەی گرتنە نییە لە عەرسەی فەرهەنگە لە عەرسەی تەبلیغاتە لە عەرسەی تەسویرێکی پێچەوانەدان لە بزووتنەوەی شۆڕەژێرانەی کوردستانیش ئەوە کارێکە کە بەردەوام دەیکاوە ئەوە کارێکە بەردەوام دەبێت ئێمە ئەو کارانیان پوچەڵ بکەینەوە بۆ فەعالینی ناوخۆ ئەو بەشێک لەو ئازادی خوازانن ئەوانە خارج دەوەی کە تەعلوقی تەشکیلاتیان نییە بە هیچ لایەنێکەوە یا ئەوانە کاری عەلەنیەکەن بەرپرس و بەڕێوەبەری بزووتنەوە های مطالباتی لەو کۆمەڵگایەدا فعالینی جنبشی محیطی زیستن فعالینی جنبشی ژینگە پارێزین فعالینی کرێکارین فعالینی مەسەلەن ئەوەی کە فەرهەنگ و ئەدەبیاتێکی پێشڕەو خەریکن لەو کۆمەڵگایەدا نیشانە دەن شایی و خۆشی و هەڵپەڕکێ لە بەرابەر ئەو هەموە ڕەشپۆشی و عەزیەتباری و ئاشورە و تاسوعای جمهوری ئیسلامی خەریکن نیشانە دەن هەموو ئەو کارانە دەکەن مەسەلەن ئەوەی لە کرماشان گروپێکی مۆسیقین هەموویان ژنن آخر ئەوە نایەتەوە لەگەڵ فەرەنگی جمهوری ئیسلامی بۆ یەکانێ ئەمە لە ڕاستیدا ئەمە جمهوری ئیسلامی ئەمەلێکی پێشگیرانەیە وەحشەتە لەو حەرەکەتەی جنبشی مطالباتی کە لە عەرسەی فەرهەنگیە لە عەرسەی ئیقتیسادیە لە عەرسەی کاریگەریە لە عەرسەی دانیشجوییە لە عەرسەی ژنانە لە هەمووی عەرسەهایەکی دیکەدا ئەو جنبشانە حەی و حازرە مزافن کوردستان جامعەیەکی حزبی دیافتەیە نگەرانیشە لەوەی کە سبحینی ئەگەر ڕووداوێک لە ئێرانە بێتە پێشەوە لە کوردستانە ئەو جنبشانە یەکدەگرنەوە و لە ماوەیەکی کورتە کوردستان دەبێت بە ئاگرێک لە ژێر پای جمهوری ئیسلامیدا لە ئێستەوە خەریکە ئەو عەمەلە پێشگیرانەنە ئەنجامەدا کە بەباوەڕی من تێیدا سەرکەوتوو نابێت کاک حەسەن خەریکین دینە کۆتایی بەرنامەکەمان لاخرا ئەگەر زەحمەت نەبێت بە کورتی هەرچەند شارێشتان پێکرد ئەرکی هەڵسووراوان ئەرکی ئەحزابی سیاسی لە کوردستان و یا لە دەرەوەی وڵات چییە بۆ ئەوەی کە ئەم سیاسەتانەی کۆماری ئیسلامی جاسە بە گرتن بێت بە ئەو ئاماژەتان پێکرد بە مەسەلەی فەرهەنگی بێ پوچەڵ بکەنەوە چەنێ پێویستە لە ئێستا یەکگرتوویی چەنێ پێویستە لەم زەمینە بکرێت و کاری هاواهەنگ بکرێت بۆ ئەوەی کە ئەم
سیاستانە پوچەڵ بکرێتەوە زەحمە نەبێ بە کورتی. ئەوەی ڕاستی بێت لە ئێستادا یەکگرتووی لە نانی شەو پێویستە و ئەوە کارێکە کە کۆمەڵە هەمیشە داین هەوێنی ئەو هاوکاری و یەکگرتوێش بووە لە ناوجۆمەشی کوردستانە و حەولی داوە کە ئەو هاوکاریە بێتە پێشەوە. بەڵام چەند شتی تر هەیەکە ئەوە مهمە بیڵە میچێکی ئەوەیەکە بە باوەڕی من ئەو کەسانەی کە ئەوان داوایان لیەکەن بەبێ ئەوەی خۆ دەزانین خۆ قانون و دادگا و ئەوانە وتم پتە کاغزێکی بێئارزشە لە جمهوری ئیسلامیدا، بەڵام هەر کەسێک کە داوای لیەکەن تاکوینی حکمی مشخصی دادگایان نەبێ کەس دەچێ بە دەمیانەوە. جوابی مثلا اطلاعات و اطلاعاتی سپای پاسداران اطلاعاتی دیکە بەڕۆ کەڵێ مبارزەی قانونی و عەلەنی مبارزەیکی قانونیان لەگەڵ کردبڵن کاکیژیان ئێوە نانە قانون هەیە لە وڵاتی وڵاتی قانون مەدارە بێ زەحمەت بە قانون بۆمان بنووسن کاغەزمان بۆ بنێرن بینێرنە بەر دەرگاکەمەوە. زۆر کەس ئەوەیان کردو لە فعالینی بە تایبەت کرێکاری و بە دروستیش ئەوەیان ئەوەی شێک لەو ڕێگایانەیە کە مەیەڵن فعالین لەناو یا خانەوادانیان کەسوکاریان مەیەڵن ئەو کەسانە هەروە بەبێ هیچ حکمێک دەستگیر بکرێن. یەکێکیکە ئەوەیە وەختی کەسێک دەستگیرەکرێت ماتڵی نەکەن بۆ ئەوەی کە بزان جارێکانی چی بوو بەشکم هیچ نەبێ فەوریت لە ئارەسانی بکرێت بلا فاصلە ناوەکەی لە دنیای مجازیدا لەسەر شەبەکەکان بە نەهاتهای بین المللی بە گروهایکی حقوقی بەشەری زۆر ئێستا لە دەرەوە مەسەلەن بۆ خودی ئێمە بلا فاصلە ڕادوێ لە تەلەڤیزیۆن ئەو ئیمکانی تەبلیغی خەڵکی لێ ئاگادارکەینەوە بلا فاصلە ئەوانە ڕێبخرێت و ئەو ناوانە فەوری عەلەنی بکرێت. کارێکی دیکە ئەوەیە کە ئێعترازی خانەوادە دۆست کەسوکار بەستەگان ئاشنا و ڕۆشنای ئەو دەستگیرکراوانەیە نێڵن نەڵێن باجارەکانی قینەکە بابزانین پیاوتون پیانە دوو ڕۆژ دەبێن کارمان بێت و دەینێرینەوە. لەو دوو ڕۆژەدا زۆر بەڵا بەسەر ئەو خەڵکە دێن، لەو دوو ڕۆژەدا پەتیانەکەن بە لێدان و بە شکنجە و بە عەزیەت و بە هەمووی ئەوانە هاوسێ و دراوسێ ئەوانە. زۆر کەس نەڵێ جا ئەوە کوڕی هاوسێکەمانە کچی هاوسێکەمان یاگرتووە ئاگرسوورە لە من دوورە، نا ئەو ڕۆکەلەوە بەیانی لە تۆیە، هیچ فەرق ناکات ئەمڕۆ کاگەر براکەی فڵان کەسیان کردو بەیانیش نەکەی منەگرن نەکەی تۆ ئەگرنین ئەوی ترەگرن. ئەمە بە ئەمری خۆمانی بزانین، کەس بە ئەبری ئەوەی نەزانێت کە لێگەڕێ هاوسێکەمانە و لە ئێمە هینی ئەوانە بێزگەلەوە لە بەرابەر نەهاتهای خەڵکی تێدا گیراوە زیندانەکانە تەجەمع بکرێ کۆبوونەوە ببێ ناڕزایەتی دەربڕن و هەروەها فشار بێنن بۆ ئەو نەهادانەی کە ئەم کەسانەیان دەستگیر کردووە. ئەم حەقوە هەیە فعالینی جنبشای ئیجتماعی لە کوردستانە لەگەڵ فعالینی خارجی کوردستانە هەماهەنگ بن، ئاگاداریان کن، ئەوان حمایەتیان لێ بکەن. تۆ لە کوردستانە ڕۆژانە کوردستان قەتڵگایە، هەر ڕۆژێ بزانێت چەندانە کۆڵبەر یا ئێستا کە ئەو زمسان و لە ژێر بەفرە تێدا دەچن یا بە تەقە تێدا دەچن و حەقوە هەیە ئەو فەعالینەش لە دەرەوەی کوردستانە خۆیان بە هاوبەش بزانن لەم بابەتەوە کە دیفاعیان لێ بکەن و پشتیوانیان لێ بکەن. ئەوانە هەروەها فەعالینی بزوودنەوەهای تر، فەعالینی کاریگەری، ژنان، دانیشجویی، معەلیمان، هەمووی ئەوانە ئەو ئەرکەیە کە نابێ حتا کارمان نابێ بەوە بێ کەسێک بڵێ مەسەلەن ئەوە دەڵێن سەر بە فڵان حزبە، مهم ئەوە نیە سەر بە فڵان حزبە، مهم ئەوەی زیندانی سیاسیە. زیندانی سیاسی دەبێ هەموو کەسێک بارکی خۆی بزانێت کە دیفاعی لێ بکە. هەروەها لە خارجی کیشوەریشە ئێوە بۆ خۆتان وەکو کمیتی خارجی کیشوەری حزبی کۆمونیستی ئێران ڕاگەیاندنتان داوە، فەراخانتان داوە، داواتان کردووە. هەقوە هەیە لێرەش دەزانم خۆ شەرایتی کۆرۆنا ئەوانە نایڵێ و تەزاورات و تەجەمعاتانەمان ببێ، بەڵام هەقوە هەیە لەگەڵ نەهاتهای حقوقی بەشەری، نەهاتهای مەدەنی، نەهاتهای کرێکاری سۆسیالیستی، ئینسانهای ئازادی خواز، ئەو کۆمەڵێک تەلەڤیزیۆنایەکی فارسی زمان و ئەوانە هەن ڕوو بە ئێران بەرنامە پەخشەکەنەوە بەردەوام دەبێت فشار لەسەریان بێت ئەو خەبەر و ڕووداوانە بڵاو بکەنەوە و بیر و ڕای گشتی لەمانە ئاگادار بکرێ. پارلمانی ئوروپا نامە بنووسرێ هەرو بینە مجموعه کاری باش کراوە کەسانی جۆراوجۆر بە لیستهای جۆراوجۆر من بینیمە لە دنیای مجازیدا بە کوردی، بە فارسی، بە زمانەکانی دیکە بڵاو کراوەتەوە، ناردویان بۆ ئەمنیستی ئینتەرناشنال، ناردویان بۆ حقوقی بەشەری ئوروپا. ئەمانەجی گشتی کارهایەکی باشە و یەکانێ مجموعەی ئەم کارانە و ئەم هەماهەنگیە لێرە و لەناوە لە هەموو لایەکی دەبێ بکرێ. و من دڵنیام لەوەی کە کۆمەڵە تەشکیلاتی خارجی کیشوەری نوێنەرایەتی کۆمەڵی هەمووی ئەوانەمان لە خزمەتی ئەو هەدەفەدا دەبین بۆ ئەوەی کە ئەم پیلان و ئەم کارە زێوەی کە جمهوری ئیسلامی لە ڕۆژی هاتنە سەرکاریەوە تاکونی ئێستا کردوێتی ئەمانە پوچەڵ بکەینەوە. ئینتیزاریشمان ئەوەیە کە لە هەموو فەعالین لە هەڵسووڕاوان جیاوازدە هەر تەعلوقێکی تەشکیلاتی کە هەیانە لەم بابەتەوە درێغ نەکەین بۆ ئەوەی کە دەنگی دەستگیرکراوان و بنەماڵەیان و ئەو ئازادی خوازانە بین کە کارێکی زۆر زۆر عادی دەکەن لەو جامعەدا. کابرا خەریکە وڵات پاک دەکاتەوە لەسەر ئەوە دەیگرن، کابرا خەریکە ژنێکە موسیقی خەریکە دەژێنێت ئەوە بین نابێت. جا بۆ یەکانم پێم مابێ ئەوانە
سرختي او خالانا كذا بلا سري فوكس كين طبعا شتي ترزور هيا بلام هو كموني مزالي برنامج اي وشو لو زيات البرنامج بس انا وانا بشي دور سباسكاك حسن بو بزاري تان لو برنامج هي وادان متواني لدرفتي ترا ولا ببونو مسائل ترا و لبرنامج ديالوكا بزداري بكيت دور سباس بو بزاري تان من هي سباسي او هاو كارنتان كمو كاتو ساتي خوش بینرانی خوشویستی تلویزیونی کومالو و برنامه دیالوگ بنزوراتین کتایی ام برنامه یا تا برنامه ای تر ساعت دوکاتی که خوشتم با تقوازم مالاوه